راگەندرای وەزارەتی گواستنەوە و گەیاندن کاتەکانی ئەمڕۆ لە ڕۆژی هەینیدا بە درێژایی ڕۆژەکە ئاسمان هەور نیمچە هەور و لە کاتەکانی ئێوارەدا بەرەو هەوری تەواو دەچێت و پێشبینی کراوە لە کاتەکانی ئێوارە دابارین لە بەشێک لە ناوچەکانی هەرێمی کوردستان دەست پێبکات و بارانباری ناوچە جیاوازەکان بگرێتەوە. پێشبینی کراوە کە بۆ تا درەنگانی شەو لە هەندێک ناوچە بارانی بەخوڕ و بەلێزمە یاخود هەورە تریشتەشە بێ. ئەم شەپۆلە کاریگەریەکەی بۆ بەرەبەیانی سبەی شەممە بە پێی پێشبینیەکان بەرەو لاوازبوون دەچێت، بەڵام بە درێژایی سبەی شەممە سەر ڕایەوەی کە پلەکانی گەرما نزیکەی سێ پلە لە ناوچەکانی هەرێمی کوردستان ڕوو لە دابەزینەکە، ئەگەری نمە باران لە ناوچە جیاوازەکان و بەتایبەت ناوچە شاخاویەکان ئەنی پێشبینی کراوە کە بارانی زیاتری لێبپارێ. لە ڕۆژی یەکشەممە تا ڕادەیەك یعنی پێشبینی باران ناکرێت، کەشەکە هێواشتر دەرەکەوێت، بەڵام بۆ ڕۆژی دووشەممە کەشناسی عراقی بڵاوی کردوەتەوە کە پێشبینی شەپۆلێکی سەرتاسەری باران لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانەکەن و پێشبینی کراوە پلەکانی گەرماش ڕوو لە دابەزینکەن جارێکی دیکە و لەگەڵ ئەوەشدا ئەنی بارانی بەخۆڕ، بارانی بەلێزمە، هەورە تریشقا هەموو ئەمانە پێشبینی کراون کە ڕۆژی دووشەممە و ڕۆژی سێشەممەش کاریگەریەکان لەسەر ناوچە جیاوازەکان بمێنێتەوە. ئەنی پێشبینیکرێت کە بارانێکی بەخوڕ و ینی بەلێزمە لە ماوەی ئەو دوو ڕۆژەدا ڕوو لە ناوچە جیاوازەکان بکات و پێشبینی کراوە ناوچەکانی سلێمانی، شارەزوور، گەرمیان ینی زیاتر لە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان بگرێتەوە. ینی ئەم شەپۆلی بارانبارینە دوای ئەوە دێکە باوەی چەند ڕۆژێکە تا ڕادەیەك کەش جێگیری بەخۆوە بینی بوو، ینی کەش بەهارە دەرەکەوە دوو پلەکانی گەرما بەرزبوونەوەیان بەخۆوە بینی بوو، بەڵام ئەم شەپۆلە کە پێشبینیکرێت لە ئێوارەی ئەمڕۆ هەینیەوە دەست پێ بکات تاوەکو سبەی شەممە کاریگەریەکەی دەرەکەوێت و ئیسانەوە لە دووشەممە و سێشەممە شەو کاریگەریەکەی بە زیاتر دەرەکەوێت. پێشبینی کراوە لە هەندێک ناوچەش خێرایی با لەگەڵیدا چالاک بێ، هەندێک کات بگاتە 040 کیلۆمەتر لە کاتژمێرێکدا. ئەمە پێشبینەکانی وەزارەتی گواستنەوە و گەیاندنی حکومەتی هەرێم و دەستەی کەشناسی عراقی سەبارەت بە گۆڕانکاریەکانی ڕەوشی کەشوهەوا و بارانبارین لە چەند ڕۆژی داهاتوودا. ئەگەڕێمە بۆ سودۆ بەلایەوە.